دووشەمە سەعات دەی شەو هۆڵی پاڵی دۆڕۆیاڵ لە پاریزی پایتەختی فەڕەنسا یەکێک لە دیارترین بۆنەکانی ساڵ لەخۆ دەگرێت ئەویش دابەشکردنی خەڵاتی تۆپی ئاڵتوونی بەباشترین یاریزانی تۆپی پێی جیهانە یەکێتی تۆپی پێی جیهان فیفا خۆی پێشتر ساڵانە خەڵاتەکانی باشترینەکانی دەکرد لە ساڵی 2010ەوە لەگەڵ گۆڤاری فرانس فوتبۆڵ یەکیان گرت بۆ پێدانی خەڵاتی باڵندۆری فیفا بە باشترین یاریزانی ساڵ لە ڕێگەی هەردوو خەڵاتی باشترین یاریزانی فیفا و خەڵاتی باڵندۆری گۆڤارە فەڕەنسیەکەوە شێوازی دیاریکردنەکەش گۆڕابوو بەڵام ماوەی 5 ساڵە گۆڤاری فرانس فوتبۆڵ لەگەڵ فیفا جیابێتەوە جارێکی تر گۆڤاری فرانس فوتبۆڵ بە جیا خەڵاتی باشترین یاریزانی ساڵ دەکات باڵندۆر خێزانی میلبرۆ کە بە میلەر ناسراون لە سەرەتای دابەشکردنی ئەم خەڵاتەوە لە ساڵی 1956 شەرەفی ئەویان پێدراوە ئەو خەڵاتە دروست بکەن کە خەڵاتەکە بەرزیەکەی 21 سانتیمەتر و پانیەکەی 23 سانتیمەتر و قۆڵیەکەشی 23 سانتیمەتر و لە حەوساڵی ڕابردوشەوە پارچەیەکی تری بۆ زیادکراوە ناوی براوەکانی 4 ساڵی ڕابردووی لەسەر دەنووسرێت باڵندۆر ئەو خەڵاتەی تۆپی ئاڵتوونی لە ساڵی 1956ەوە لەلایەن گۆڤاری فرانس فوتبۆڵەوە دەبەخشترێت بە باشترین یاریزانی جیهان بەڵام لە ساڵی 1956ەوە تا ساڵی 1994 خەڵاتی باڵندۆر دەردا بەو یاریزانەی کە خاوەنی ڕەگەزنامەی ئەوروپین لەبەر ئەو یاسایە چەندین یاریزانی بەهێزی هاوشێوەی پیلی و دیگۆ ئەرماندۆ مارادۆنا بێبەش بوون لەم خەڵاتە بەڵام لە دوای ساڵی 1994 واتە ساڵی 1995 بۆ 1997 یاساکە گۆڕانکاری بەسەر داهاتەوە بە جۆرێک هەموو خاوەن ڕەگەزنامەکان مافی ئەویان هەبوو ببنە باشترین یاریزانی جیهان بەڵام بەو مەرجەی لە خولە ئەوروپیەکان یاریان بکردایە دواتر لە ساڵی 2007 جارێکی کە یاساکە گۆڕانکاری بەسەر داهات و تا ئەمڕۆ هەر یاریزانێک لە هەر خولەکدا یاری بکات دەتوانێت ببێت بە باشترین یاریزانی جیهان لە ڕووی هەڵبژاردنی یاریزانەکانیشەوە پێشتر تەنها 208 ئازانتی جیهان بوون کە باشترینەکانیان هەڵدەبژارد بەڵام لە دوای ساڵی 2007ەوە یاساکە گۆڕانکاری بەسەر داهاتووە624 کەس مافی دەنگدانیان هەبوو کەلەوانیش 208 ڕاهێنەری وڵاتەکان و یانەکان و 208 کاپتنی وڵاتەکان و یانەکان و 208 ڕۆژنامەنووسی وەرشی جیهان بوون بەڵام بەبوونەی جیابوونەوەی گۆڤاری فرانس فوتبۆڵ و فیفا جارێکی تر یاساکە گۆڕانکاری بەسەر داهاتووە و 173 ڕۆژنامەنووسی باوەڕپێکراوی فیفا بە نوێنەرایەتی 173 وڵات براوەی باڵندۆر دیاری دەکەن دوای ئەوە خیتامی زۆر زۆر سوپاس